بەشداری زیاتر لە 200 وڵات ئۆلمپیادی بەڕێوە دەچێت و عراقیش لە یاریە جیاوازەکان کێبەرکێ دەکات. ئۆلمپیاد یەکێکە لە کۆنترین پاڵەوانێتی وەرزشەکان کە بەشێکی مێژونووسان مێژووەکەی دەگەڕێننەوە بۆ 1400 ساڵ پێش زاین، بەڵام لە سەردەمی نوێدا لە ساڵی 1666ەوە ئەنجام دەدرێت و لە ساڵی 1896ەوە تا ئێستا هەموو 4 ساڵ جارێک ئەنجام دراوە، جگە لە سەردەمی جەنگی یەکەم و دووەمی جیهانی. لە نوێترین خولی یاریەکانی ئۆلمپیادی هاوینە لە فەرەنسا و لە ڕێکەوتی 26ی ئەم مانگە دەست پێ دەکات. تێیدا ڕکابەرەکان لە 32 وەرزشی جیاواز دەبێت و 5084 مەدالیا دابەش دەکرێت بەسە براوەکانی 206 وڵاتی جیاوازدا. هەردوو وڵاتی بەلیز و نائورو کەمترین نوێنەریان هەیە لە پاڵەوانێتیەکە کە تەنیا یەک یاریزانیان بەشداری کردووە. بە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا بە 592 نوێنەر زۆرترین یاریزانی هەیە لە ئۆلمپیادی 2024. فەرەنسای میوانداریش لە پلەی دووەم دێت بە 573 نوێنەر. هەرچی هەڵبژاردەی عێراقا 29 نوێنەری هەیە بە شێوەیەکی فەرمی، بەڵام 26 یاریزان گەشتی فەرەنسایان کردووە. چوار یاریزانە زیادەکە وەک ئەگەری جێگرتنەوەی پێکانی یاریزانانی تۆپی پێ بانگێش کراون و یاریزانەکانی تریش بریتین لە بەرزکردنەوەی قورسایی و توانای جەستەیی و جودۆ و مەلەوانی. لە مێژووی ئۆلمپیاددا ئەمریکا خاوەنی زۆرترین مەدالیایە بە 2985 مەدالیا کە بە ڕێژەیەکی بەرچاو لە پێش وڵاتی دووەمەوە دێت کە ئەڵمانیایە. ئەڵمانیەکان تا ئێستا بوونەتە براوەی 1083 مەدالیا و وڵاتەکانی بەریتانیا و فەرەنسا و ئیتالیا بەڕیز لە پلەکانی سێم و چوارەم و پێنجەم دێن بە برنەوەی 965 و 902 و 973 مەدالیا. و هەڵبژاردەی عێراق لە مێژوودا هیچ کات بەشداری ئۆلمپیادی زستانەی نەکردووە، بەڵام چەندین جار بەشداری ئۆلمپیادی هاوینەی کردووە لە وەرزشە جیاوازەکاندا و خاوەنی تەنیا یەک مەدالیاشە، ئەویش لە بەرزکردنەوەی قورساییدا. یاریزان عەبدولواحید عەزیز توانیوەتی مەدالیای برۆنز بەدەست بهێنێت لە ئۆلمپیادی ڕۆمای ساڵی 1960.